تا بۆ کوردستانی چاوەڕوانت گۆرانی ئەشق بڵێن. تاریک پەرستان زستانی سارد و سڕیان خستە نێوان تۆ و نیشتمانت بەڵام هاوڕێم ژیلەمۆی بەجێماوی بیرت گەرمایی دا بە هەموو ماڵەکانی دڵ و پڕی کردم. ئەی هاوڕێ مەزنەکەی چیا و سەنگەر، ئەی خەمخۆرەکەی دواڕۆژ، تۆ لەسەر چاوگەی زانستی شارەوە شەپۆلی نەسرەوتنت بۆ بناری کوێستان بە دیاری هێنا. تۆ لەژێر ڕەهێڵەی بارانی هەڕەشە و مەرگدا باوەشت کردە هێلانی خۆشەویستی بۆ نووسینەوەی دارستانی هەرمان. بە پێنووسی باوەڕ و بڕوا و سووربوون پەردەی شەو و خۆف و ناهومێدیت دڕی. کۆچ و ماڵاوایی دواجارت بۆ نیشتمان و ئەو کەسانەی چاوەڕوانی گەڕانەوەت بوون تا تیشکی هیوا بخەیە ناو دۆڕگەی دڵیان، ئێستاش باوەڕ ناکرێت. خەڵک باوەڕ ناکەن بۆ جیرانەتی قاسملووی مامۆستات ئانت جێهێشت. ئێستا لێرە لە پرسەی شاخ و سەنگەردا، لە جێژوانی هەژاری و برسێتیدا هاوڕێیانت لە پەنجەرەی چاوەڕوانی گەڕانەوەتدا بەیانیان زۆر زوو ژانی ژینە هەژێنی دووریت لەبەر ئاگردانی برینی پڕ لە پشکۆدا بە شیلەی یادت تێپەڕ دەکەن. ئەی جەستە خوێناوییەکەی ناو شاری بێرلین، ئەی ئۆقرە گرتووی پێرلاشزی پاریس، کە هەواڵی نەگەڕانەوەت بڵاوبووەوە، بەفر و ڕن و چیا و قەڵپەزە باوەشیان بە سەنگەردا کرد و سەنگەریش دەست لە مل پێشمەرگە تێر تێر بۆ کوردستان گریان. ئاخ ئاخ چ نەکبەتە شەوێک بوو ئەو شەوەی بەرلین نەک هەر نەکبەت کارەسات بوو کارەسات لەو شەوەدا بوو کۆشکەکان شەقاوە ڕازاوەکان مرۆڤایەتی بەرلین چاویان وەک شووشەی چراگرسۆزە دووکەڵ گرتووەکەی جاران تەنیا تۆزێ تۆزێ بە حاڵ تروسکەیەکی دەکرد. لەو شەوەدا تەڵەزمی زوڵم بوو بە جەرگی حەقدا دەچووە خوار و خودای عەداڵەت و ئینسانیەت خرپ بۆی خەوت.